جیاوازەکەی ئەوەیە ئەلەوێ عەنتەر ڕادەوەستان تاخیر دەبووین، بەس ئەوڕە تاخیر بوونی تێدا نییە. ئەی پرۆسە چ خێرا بوو، باش بوو. ئەمن ئەوە یەکەم جارە هازو ببرم کەوێ. چەند خولەکت پێویست بوو تاوەکو هاتیت؟ وەڵاهی 30 خولەک. ئەمڕۆ شۆفێران بە شێوەیەکی جیاوازتر نۆرەیان گرتووە بۆ وەرگرتنی بەنزین، ئەمیش لە ڕێگەی کارتێکی ئەلیکترۆنییەوە کە ئەمڕۆ لە یەکێک لە بەنزیخانەکانی شاری هەولێر وەک تاقیکردنەوە بەنزین دابەشەکرێ بە ڕێگای کارتی ئەلیکترۆنی. جا شۆفێرانە لێرە کەمێ تووشی گیر و گرفت بۆنە لە سەر نۆرەگرتن و هەروەها شێوازی وەرگرتنی بەنزین لە ڕێگەی کارتی ئەلیکترۆنیەوە. لە نۆرەگرتنەکان قەرەباڵغێکی زۆرە بیندرێ، ئەمیش زۆربەی بەهۆی ئەوەیە بەشێک لە شۆفێران کارتەکەیان بیرچوە و نۆرەیان گرتووە، قەرەباڵغێکی زۆریان دروست کردووە. بەشێکیشیان لە کاتی وەرگرتنی بەنزین بە کارتە ئەلیکترۆنیەکە تووشی کێشەیەکە بن، بۆ پێی کارتێکی ئەلیکترۆنیە تەنها یەک جار بەکاردێ و شۆفێرێک ئاماژەی بەوە دەکەم لە ماڵەوە دوو ئۆتۆمبیلیان هەیە، بەڵام یەک کەس سوودمەند دەبێت لە وەرگرتنی بەنزین بەم کارتە. ئەمە ئەم کێشە و گرفتانەیە ئەمڕۆ کە لەو بەنزینخانەیە ڕووبەڕووی شۆفێران بۆتەوە. یەکیان کە ئەم کارتە ئەلیکترۆنیە تەنها یەک جار شۆفێر لێ سوودمەند دەبێت، شۆفێری بۆ نمونە ئۆتۆمبیلی دووەم کە لە یەک ماڵ بن ئەی ناتوانێت بەکاری بێنێتەوە. ئەو دووەمیشیان ئەوەیە کە ئەمڕۆ کە وەک تاقیکردنەوەیە زۆربەی شۆفێران هاتوون نۆرەیان گرتووە، کارتە ئەلیکترۆنیەکەیان لەبیر کردووە. ئەم پرۆسەیە چۆن ئەڕوا تاوەکو ئێستا؟ سڵاو لە تۆش، بەخێر بێن. وەڵاهی پرۆسەیەکی زۆر باشە، ئەو کارتی ئەلیکترۆنیە زۆر مهم بوو، ئێستا بوویتە عادەت هەیە هەموو ڕۆژە سڕای دەگریتن، ڕۆژێک نا ڕۆژ سڕای دەگری بەنزینەکەی دەفرۆشتەوە لەسەر جادە. ئەو پرۆسەیە عەدالەتێکی تەواو ڕێک دەخات لۆ هەموو شۆفێران. ئەی چۆن دەڕوا پرۆسەکە خێرایە؟ وەڵاهی پرۆسە چ خێرا بوو، باش بوو. ئەمن ئەوە یەکەم جارە هازو ببرم کەوێ. چەند خولەکت پێویست بوو تاوەکو هاتیت؟ وەڵاهی 30 خولەک. 30 خولەک. بەڵێ. 40 لتر دابەش دەکرێت، 40 لتر بەڕای تۆ باشە؟ ڕێژەکە چۆنە؟ 40 لتر زۆر باشە، بەنزینەکەی پڕ دەکا، عەیبی نییە. یەک عەیبی نییە. پرۆسەکە چۆن دەڕوا ئەمڕۆ بە کارتی ئەلیکترۆنی؟ بەبێ مشکلە دەڕوا. بەبێ مشکلە دەڕوا. سەرەومەرەی مخالفەی تێدا نییە، یەک عەیبی نییە. جیاوازی چییە ئەمڕۆ لەگەڵ دوێنێ؟ ینی ئەمڕۆ بە کارتی ئەلیکترۆنی، دوێنێ بە کارتی ئەلیکترۆنی، جیاوازەکە چییە؟ جیاوازەکەی ئەوەیە ئەلەوێ عەنتەر ڕادەوەستان تاخیر دەبووین، بەس ئەوڕە تاخیر بوونی تێدا نییە. لە نۆرەگرتنی تاخیر نەبوون؟ بڕۆ ڕیشەم لەسەر نۆرەگرتنی سپی کرد. چەند خولەکت پێ چوو تاوەکو هاتوو ئێرە؟ ئێستا؟ لە نۆرەگرتن. لەوانەیە نیو سەعات 3 ساعتێکم پێ چوو بێ. نیو سەعات 3 ساعت. لە جادەی کۆیم سەرە گرتوو. واتە کارتی ئەلیکترۆنی نەبۆتەوە کارێک پرۆسەکە خێراتر بکات تاوەکو ئێستا؟ با یەک عەیبی نییە و کارت مخالفەی تێدا نییە. مخالفەی تێدا نییە. نا هەمووی بە حەق خۆی دێ.